توانیویانە لە ئەم جەوە قورسەیا ئیشی باش کەن و مەلەفی گەندەڵی و ڕووبەڕووبوونەوەی گەندەڵی بکەن بە پرسێکی گرنگ. بەڵام وازحە ئێمە لە وڵاتێکا ئەژین کە ناوی عێراقە کە بە پێی پێوەری ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی Transparency International کە لە 177 وڵات کە تەقیم کراوە عێراق لە ئاستی 167 هەمین وڵاتە یعنی یەکێک لە وڵاتە هەرە خراپەکانی جیهانە لە مەسلەی گەندەڵیە و وازحیشە کە عێراق داهاتێکی زۆری هەیە و لە عینی کاتیشە پارەیەکی زۆری لەبەردەستا بوو بۆ وەکو احتیاتێکی زۆری لەبەردەستا بوو کە 76 ملیار دلار بوو ئێستا کە سەیریەکەی نزیکەی 30 ملیار دلارە ساڵ لە دوای ساڵ ئەم پارەیە کەمە بێتەوە و کەسیش نازانێ ئەمە چی لە هاتووە بەڵام ئەمە ئەمە عێراق ئێمە ئێمە لە کوردستانین و کوردستانیش دیاردەی گەندەڵیشی تیایە هەرچەندە بەپێی پێوەری ئەو ڕێکخراوی نێودەوڵەتیە وەزعی کوردستان لە وەزعی عێراق باشترە لە ئاستی ڕوبەڕوبوونەوەی گەندەڵی و هەنگاوەکانمان بۆ ڕوبەڕوبوونەوەی گەندەڵی بەڵام هێشتا زۆر زۆر ماوە کە ئەبێ ئەنجامی بدەین و ڕێکخراوی بڵین دەستەی نەزاهە وەکو سەرڕەمی ئیشەکە بووە بۆ چارەسەرکردنی یان نەهێشتنی یان کەمکردنەوەی دیاردەی گەندەڵی، بەڵام وازحیشە کە بە ئەم دەستەیە بە تەنیا پێی ناکرێ. وازحیشە کە حکوومەت بە تەنیا پێی ناکرێ و پەرلەمانیش بە تەنیا پێی ناکرێ و پارتێک یان پارتە سیاسییەکانیش بە تەنیا پێیان ناکرێ و بزووتنەوەیەکیش پێی ناکرێ یان قەوارەیەک یان لیستێکی سیاسیش بە تەواوێتی بە تەنیا ناتوانێ ڕووبەڕووی ئەم دیاردەی گەندەڵی ببێتەوە. ئەمە کارێکە کە پێویستی بە کاری دەستەجەمعییە. پێکەوە لایەنە سیاسییەکان، حکوومەت، پەرلەمان، دەستەی نەزاهە، دیوانی چاودێری ڕقابی، پێکەوە ئەبێ دابنیشین ئالیەتێک بدۆزینەوە بۆ ئەوەی بڵێین بەسە، بەسە ئیتر کۆتایی بە پرۆسەی دیاردەی گەندەڵی بهێنین و دوورکەوینەوە لە ئالیەتە تەقلیدییەکانی کە تا ئێستە ئەنجام دراون. لیژنەمان پێکهێناوە پێشووتر بۆ چاودێریکردنی بابەتێک، بەڵام کەسێکی گەندەڵ دانراوە وەکو سەرۆکی ئەو لیژنەیە بۆ موتابەعە کردنی ئەو بابەتە و بۆی بۆیە دەرکەوتووە کاری ئەو لیژنەیەش ڕەنگبێ نەگەیشتبێتە ئەنجامێکەوە یان ئیشێکی جدی کراوە سەیرەکەی هاتووین معاون مدیرێک گیراوە یان مدیر ناحیەیەک گیراوە یان مدیر عامێک وەکو گەندەڵ ناسراوە و گیراوە بەس کەچی فەرعون هەن لەم کوردستانە عەرز داگیرەکەن، ڤیلا دروستەکەن، تیجارەتەکەن، قاچاخچەتیەکەن، خەڵکەکوژن، ڕۆژنامەنووسەکوژن، 1001 ئیشی خراپەکەن، بەڵام ئەو جورئەتە نەبووە ڕووبەڕوویان بوەستینەوە. وە خۆشتان ئەزانن ئەمانە کێن. ڕۆژانە هەر ئەو کەسانەن کە زیاتر لە هەموو کەسێکی تر لەسەر کەناڵەکانی تەلەڤزیۆنە باسی گەندەڵیەکەن. خۆیان و کامل بۆیاغیان یێنە سەر تەلەڤزیۆن کۆبوونەوە ئەکەن کۆڕەکەن باسی گەندەڵی ئەکەن بەس خۆیان لە هەموو کەسێک گەندەڵترن و خۆیان و مەجموعە چەکدارێک لە دەور خۆیان کۆ ئەکەنەوە سەرانە لە خەڵک وەرەگرن پارە لە دوکانار وەرەگرن خەڵک تەهدیدەکەن خەڵک ئیتیهامەکەن لە عینی کاتیشا کە لە کوردستانە قەومێ خۆیان بە پاڵەوان و چەکدار و بە پاڵەوان ئەناسێنن کە لە کوردستانە قەومێ بەرەکەی جەنگ چۆڵەکەن چەک و تەقەمەنیەکەیان بەجێ ئەهێڵن لە لە ساحەکەیا ڕائەکەن بە ترس و لەرزەوە ڕائەکەن و ئەو چەک و تەقەمەنیەش کە لەگەڵ خۆیانا ئەیبەنەوە ئەچن لە بازاڕی قاچاغا ئەیفرۆشنەوە و یێنە سەر تەلەفزیۆن و باسی گەندەڵی ئەکەن. بۆیە من لێرەوە داوای لێبوردنم لە حاکم ئەحمەد کرد کە وەکو حکومەت نەمانتوانی بە تەواوەتی تا ئێستا نەمانتوانیوە بە تەواوەتی پشتیوانی ئەم دەزگایە بکەین بۆ ئەوەی بە جورئەتەوە ڕووبەڕووی فەرعونەکان ببینەوە نەک تەنها ئەو کەسانەی لە ئاستێکی خوارەوە کە بەشدار بوونە لە پرۆسەی گەندەڵی و یان ناشەفافیەت. هەوڵمان داوە لە حکومەت هەنگاوی جدیمان ناوە بۆ شەفافترکردنی پرۆسەکانی حکومەت، بۆ بە ئەلکترۆنی کردنی پرۆسەکانی حکومەت، بۆ کەمکردنەوەی ڕوتینات لە ناو دام و دەزگاکانی حکومەت، بۆ تۆمارکردنی موچەخۆرەکانی هەرێم حکومەتی هەرێمی کوردستان، بۆ وردبینی کردن لە پرۆسەی نەوت و گاز لە هەرێمی کوردستان هەوڵی جدی دراوە. بۆ بەدی هێنانی حوکمڕانییەکی دروست، بەڵام زۆرمان ماوە بیکەین و دووپات بەڵێنی خۆمانمان داوەتە جەنابی حاکم و ستافەکەی ئەوەی کە پێمانەکرێت لەم ماوەی کە ماومانە ئەنجامی ئەدەین بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی، بۆ نەهێشتنی تەجاوزاتەکان، بەردەوام ئەبین لە ڕووخاندنی ئەو تەجاوزاتانەی کە تا ئێستا ڕووبەڕووی بووی وەستاوینەتەوە، بەردەوام ئەبین لە لێسەندنەوەی ئەو زەویانەی کە بە ناحەقی دراوە بە ئەم و ئەو لەبەرئەوەی کە واستەیەکیان هەبووە یان خزمایەتییەکیان هەبووە لە کەسێکی بەرپرسەوە. و دەستخۆشیان لێ ئەکەم و هیوای سەرکەوتنیان بۆ خوازم و داوای پشتیوانی کۆمەڵانی خەڵکی کوردستانیش ئەکەم بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم دیاردە چەپەڵەی کە ڕووی لە هەرێمەکەمان کردووە و.